تراتبوون بێرە بەڕاستی ماوە زۆر خۆشە. یاد لە وڵاتی سوید لەدایک بووە، ئێستا بەسەردان لەگەڵ خێزانەکەی هاتوونە تا ئاوی ناواری زەڵم. ئەو دەڵێت زەڵم ماوی ناوارێکی ناوازە و فێنکە و لە وڵاتی سوید تافگەی لەم شێوەیەی نەبینیوە. وەڵام من لە سویدەوە هاتووم لە شاری ئۆپسالەوە و هەموو ژیانم لە سوید ژیاوم 16 ساڵە ینی ئیتر لەگەڵ باوکم و خزمەکانم هاتووم بۆ ئەحمەداوە یەکەم جارە ئیتر شوێنێکی خۆشە و قەرەباڵەخە و ئیتر لە ڕەسم بینیومە پێشتر و ویستومە بێم بۆ ئێرە و باوکیشم وتوێتی چەند جار خۆشە و ئیتر خۆشە زۆر خۆشە. بەڕاستی پێویستە زۆر ئەتیمان بە ناوچەکە بدەن، شوێنێکی گەشتیارێکی زۆر خۆشە. من زۆر شوێن گەڕاوم بەڕاستی کەم شوێنەوە کوردستان خۆش بێ، بەس بەداخەوە بەڕاستی ڕێگا و بان زۆر خراپە، زۆر ئەزدحامە، خەڵک لە هەموو شوێنەکان ڕایەگرێ، بەداخەوە زەبێ ئەتیمامی زیاتری پێ بدەن و زۆر لەوە باشتر بێت. ئاوی ناواری زەڵم لە ناوەڕاست و باشووری عێراقیش ناسراوە و لە ڕۆژانی جەژنی قوربانی پیرۆزدا زۆرینەی گەشتیارەکان لە ناوەڕاست و باشووری عێراقەوە چوونەتە ئەو ئاوی ناوارە. أنا اسمي حسن فؤاد، جيت من محافظة بغداد أنا وأصدقائي، جينا لأحمداوة، مكان حلو ومكان بارد، جينا على اللوكيشن أحمداوة اندلينا. بەپی ئامارێک کە گەشتوگزاری هەڵەبجا بڵاوی کردوێتەوە تەنیا لە 4 ڕۆژی جەژنی قوربانی پیرۆزدا زیاتر لە 84,000 گەشتیار سەردانی ناوچە گەشتیاریەکانی سنووری پارێزگای هەڵەبجیان کردووە کە 36 ناوچەی گەشتیاری لەخۆ گرتووە. گەشتیارانیش دەڵێن ئاوی ناوارەکان زیاتر پێویستیان بە خزمەتگوزاریە، بە تایبەت فراوانکردن و چاکردنی ڕێگاوبانەکان. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، ئاوی ناواری زەڵم لە هەورامان.